دینتان ئەمانەتە موسوڵمانان ئەم دینە ئەم ئیسلامە ئەمانەتە بزانن دینی خۆتان لە کوێ وەرئەگرن پێشەوایان موسلیم و دارمی لە ئیبن سیرین ئەیهێنن ئەفەرمێ إن هذا العلم دين فانظروا عمن تأخذون دينكم ئەفەرمێ ئەم عیلمە کە قورئانە کە حەدیسەکانی ڕسول الله صلی الله عليه وسلم دینە دین ئیسلامەکەتە ئیمانەکەتە ئاخیرەتەکەتە سەیرکەن تەماشای کەن سەرنج دەن ڕابمێنن دینی خۆتان لە چێ وەرەگرن کورە هەر کەسێ لەولاوە بەدەرکەوتە تۆڕە کۆمەڵایەتیەکان خۆی بەدەرخست نابێت تۆ دینی لێ وەرگری نابێت تۆ ڕاستەوخۆ بڵێ وەڵا قسەی ئەو لە هەمان تەواوترە ئی ئەو لە هەمان ڕاسترە دینی خۆت لە کەسێکی موشریک وەرمەگرە دینی خۆت لە مەلایەکی عەلمانی فڵان و فیسار وەرمەگرە دینی خۆت لە کەسێک وەرمەگرە کە چەواشەکاریەکە دینی خۆت لە کەسێک وەرمەگرە کەوا هەرچیەکی دەقەکانە لەگەڵ ڕۆژگارە ئەیگونجێنێ لەگەڵ ئەوروپا و غەڕبا ئەیگونجێنێ بەس بۆ ئەوەی دڵی نەیارانی ئیسلام خۆشکە دینی خۆت لە کەسێک وەرمەگرە هەر ڕۆژێک لەسەر پەتێکە دینی خۆت لە کەسێکەوە وەرمەگرە کەوا جێگەی سیقە و متمانە نییە. دینی خۆت لە کەسێک وەرمەگرە کەوا سەیرەکەی عەمەلەکەی لەگەڵ عیلمەکەی یەک ناکاتەوە. بزانە کە منێک لەسەر مینبەر قسەت بۆ ئەکەم، ئایا ئەو قسەی کە بۆت ئەکەم ئایا ئاماژە بە قورئان و بە حەدیسی ڕەسوڵ اللە ئەدەم صلی اللە علیه وسلم یان ئەڵێم وەڵا فڵانە کەسە ئەو بەسەراتەی بۆ ژێڕامەوە یان ئافرەتێک تەلەفۆنی بۆ کردم دەمێک بوو ئەگریا کەسێک تەلەفۆنی بۆ کردم مامۆستا وام کرد و کە ئێستا بەداخەوە مینبەرەکان وای لێ هاتوو ئێمە وازانین هەر کەس بەسەر مینبەر کەوت عولەمایە و عالیمە کە ئێستا زۆرێک لە مینبەرەکان بوونەتە شوێنی حکایەت و بەسەرهات و کورە ئیوا هەیە بە شعرت بۆ خوێنێتەوە تا خوتبەکە تەواو ئەبێ بۆیە حاڵی ئومەت ئاوا زەلیلە بۆیە حاڵی ئومەت ئاوا پەرێشانە جا من زۆر جار لەگەڵ ئەو مامۆستایانە باسم کردووە مامۆستایان بکەنە خاتری خوا کورە ئایەت و حەدیث بۆ خەڵکی شیکەنەوە ئاخر مامۆستا وەڵا خەڵک حەزی لە بەسەراتە ئەبێ ئێمە بزانی خەڵک حەزی لە چیایی بۆ بخوێنینەوە کورە سەری چەند ساڵ ئەو هەموو بەسەراتە درۆ دەلەسەیە ئەی خوێنینەوە کورە خەڵکی ڕاستەڕێ نابێ خەڵک بەوە ڕاستەڕێ ئەبێ کەوا ڕسول الله صلی الله علیه وسلم خەڵکی لەسەر بەرهەم هێنا کەوا خەڵکی لەسەر ڕاستەڕێ کرد خەڵک چۆن بەم شتێ ڕاستەڕێ بێ بۆ خاتری خوا.